ناوەندی گەڵەبجەی ڕێکخراوی قوتابیانی کوردستان لە ئەنجێکدا کۆتایی بە خولێکی دوومەنگیە ناو 350 فێرخواز لە ئاست و قۆناغە جیاوازەکان بڕوانامەیان پێبەخشرا. بەشداربووانی خولەکان ستایشی ڕێکخراوەکەیان کرد و هیوایان خواست پرۆژە پەروەردەیی و ئیسلامی و زانستیەکان بەردەوامی پێبدەن. زۆر سوپاسی ڕێکخراوی کەسکەین بۆ ئەو خولێکە بۆ ئێمەیان کردو لەم هاوینەیە و نەنێش بە بەتاڵی بمێنینەوە لەو هاوینەیە. بۆ منیش لەو دەرزانەی کە خوێندوومانە فقه و دەزی ئینگلیزی کە وانەی مەکتەبە. زۆر سوپاسیان ئەەکەم پلیەکەم بەدەست هێناوە و هیوادارم هەردەم سەرکەوتوو بن و لەو خولەکانیان بەردەوام. ئەڵایی فێری دەزی وانەی ئینگلیزیان کردوین، وانەی قورئانیان کردوین، وانەی عەرەبییان کردوین، وانەی ژیانی پێغەمبەران و ڕۆژدە جوانەکانیان کردوین. من حەز دەکەم هەموو ساڵە بەردەوام بن لەم خولە. من فێری وانەی ئینگلیزی بووم، قورئانی پیرۆز، ژیانی پێغەمبەران، ڕۆژدە جوانەکان، عەرەبیش. ناوەندەکانی ڕێکخراوی قوتابیان لە سەرئاستی کوردستان ساڵانە لە ڕێگەی دەیان خولی پەروەردەیی و زانستی و ئاینی دەرگای بارەگەکانیان دەخەنە سەر پشت و بەبێ جیاوازی پەرا بەتوانەکانی قوتابیان دەدەن و ئاستی ڕۆشنبیری و ئاینی و زانستیان بەرز دەکەنەوە. بەرپرسی ناوەندی هەڵەبجی ڕێکخراوەکەش دەڵێت بەردەوام دەبن لە خزمەتکردن بە چینی قوتابیان و ساڵ لە دوای ساڵ فێرخوازان لە ئاستە جیاوازەکان زیاتر دەبن. لە کوران و لە کچان نزیکەی 350 قوتابی بەشدار بوو. خولێکی ساڵانەیە ئێمە هەموو ساڵێ لە پشووی هاوین ئەم خولاکەینەوە بۆ قوتابیانی بنەڕەتی. خولی لای پێشەنگیشمان هەیە بۆ قوتابیانی ئامادەی و زانکەکان. بەرنمەیەکمان هەیە ئێمە ئەمە خولی کورتخایەن و ماوەکەی دوو مانگو خولێکی درێژخایانیش ئەەکەینەوە کە بە درێژایی ساڵ بەردەوام بێ بۆ فێرمونی زمان هی ئینگلیزی و عەرەبی. جیاواز لە هەموو دەورەیەکی تر تەنها زمانێک نەبوو، تەنها وانەیەک نەبوو، کۆمەڵێک وانە بوو چکە ئمە هەدەفمان لەپاڵ هەر کارێکمانە هەر کۆڕکۆبوونەوەیەکمانە کە یەکەین هەدەفمان پێگەیاندن و پەروەردەیەکی ئیسلامی پێغەمبەرانەیە. لە زمانی ئینگلیزی یەکەم زمان بوو بۆ سەرجەم ئاستەکان، بەڵام ئاستەکانی کەمان بە جیاوازی ژیانی پێغەمبەران و قورانی پیرۆز و سیرا و کۆمەڵێک دەر زووانەی تایبەتی کە لەوانە گەشتمان پێکردن، وانەی وەرزشیان هەبوو و وانەی هونەری دەستڕەنگینیان هەبوو. ڕێکخراوی قوتابیانی کوردستان ساڵانە لە پشووی هاویندا و بۆ سوودگەیاندن بە قوتابیان و خوێندکاران دەیان خول و پرۆژە لە بوارە جیاوازەکان بۆ بەرزکردنەوەی ئاستی فێرخوازان دەکاتەوە لە ڕێگەی مامۆستایانی شارەزا کە بەخۆبەخش و دڵسۆزانە وانەکان دەڵێنەوە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.